ئازیزان گوێت لێ بگیرێت. دواجار پێویستە تۆ شتێ بڵێی بەرامبەرەکەت گوێی لێ بێت. دواجار پێویستە تۆ شتێ بخوێنیتەوە بۆ مامۆستاکەت. پێویستە مەجالێ دروست ببێ ئەو شتەی فێری بوویت و ئەیزانی بە غەڵەتیش بێ بیڵێیت. بۆیە ئەمەش یەکێکە لە ڕێگاکان کە ئەگەرچی لە سەرەتاشەوە نەکرێ لە کۆتاییا ئەبێ ئەم قۆناغە بە ڕێکوپێکی جێبەجێ بکرێ. خۆشەویستانم خاڵێکی تر ئەوەیە چاوەڕێ مەبە perfect ببی، خێرا سوودی لێ وەربگرە. بیری لێ بکەرەوە. Perfectionism واتە ئەوەی بتێ هەموو شتێ مەزبوط و تەواو بێ، هۆکارێکە کە خەڵک واز دەهێنێ، کە خەڵک تاقەتی نامێنێ. بۆ نمونە ئەڵێ من چەند ساڵە خەریکی ئینگلیزیم، ئێ ئیسفادەی لێ بکە، بۆ تەوێ یەکسەر ببی بە کەسێک وەکو ئەمریکی وابی؟ نا. من کە دەستم کرد بە فێربوونی ئینگلیزی لە دوای ساڵێ، کەمتر لە ساڵێک، ئیتر دەستم کرد بە خوێندنەوە. ئەموت خۆ بە کوردی چیرۆکم نەخوێندەوە، بە ئەم چیرۆکانە بە ئینگلیزی بخوێنمەوە، خۆش بوو بەلامەوە. دوای 2 ساڵ ئەموت من پێشتر بابەتە سایکۆلۆژیەکانم بە فارسی خوێندووە، با لەمەودا بە ئینگلیزی بیخوێنمەوە. قەیچێکە ماوەیە تۆزێ قورسە، بەرە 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 کاتێک گەزانی تر ئەخوێنیتەوە تۆ لەو بوارە. بۆ نمونە من هەرگیز لە ژیانما بیرم لەوە نەکردوێت لە ڕابردووە بڵێم وەڵا بە عەرەبی بزانم و بە عەرەبی، بەڵام چی بووە جاری وا بۆ کتێبێکم دەست کەوتووە بەس بە عەرەبی دەستم کەوتووە، دانیشتوم بۆی خوێندومەتەوە. قەیچێکە با 30% تێبگەی، با 40% تێبگەی. دوایی واو لێ ڕۆژێک 90% تێگەی، ڕۆژێک واو لێ سێرەکەی ئەسڵەن 100% تێگەی، ڕۆژێک واو لێ سێرەکەی ئەتوانی تەرجومەی بکەی. ئازیزان هەوڵ مەیە یەکەم جار perfect ببی. بۆ نمونە یەکێکە لە کێشەکانی فێربوون چییە؟ ئێمە وەکو کورد لەبەرەوەی دایما سەیری خەڵکەکەین، گاڵتەی پێەکەین، ڕەخنە ئەگرین، لە جیاتیوی زەڕەبین بخەینە سەر شتێکی جوان کە شتێکی چاکەکە بڵین ئافرین زۆر باشە، یین یەک سەعات گوێ ئەگرین لە نەفەری ئەڵێن وەڵا فڵان کەلیمەی بە غەڵەت وت. ئەمە عەقڵێکی تایبەتی لای خۆمانە، mentality ێکی زۆر خراپە و هەمووشمان واین. ئێستا بۆ نمونە من لە زانکۆ دانیشتبوو، مامۆستایەک هاتبوو لە ئەمریکاشەوە هاتبوو، لەجیاتی بڵێ ڤایل vital، یەکسەر تێبینیم کرد، یەکسەر تێبینیم کرد. لە دوی خۆم وتم خۆم لای خۆ لە ئەمریکاوە هاتووەتەوە، ئەو هەموو دەرسی خوێندووە لە خوێندبووی، باشە بۆچی ناڵێ vital ڤایل، بۆچی ئەڵێ vital؟ کەواتە ئازیزان ئێمە ئەم جۆرە زیهنیەتە ئەمە خراپە. هەوڵ نەین perfect بین، نە، هەوڵ بە بەو شتەکەمی لەبەردەستایە ئیشەکە جێبەجێ بکە، بخوێنەرەوە، گوێ بگرە، ئیسفادەی لێ بکە، ڕێی خۆت بڵێ، قەیچەکە با غەڵەت بێ. ئەگەر بەتەمابی مەزبوط ببێ ئەو ڕۆژە بە ئاسانی نایەت. بچی بۆ نمونە هەر قسە نەکەی بتبەن بۆ ئەمریکا ساڵێ لەوێ بی، هەر قسە نەکەی بچی لە کۆلێژ لە بەشی ئینگلیزی بخوێنی، هەر قسە نەکەی بتبەن دنیای دەرس، هەر قسە نەکەی ئەو ڕۆژەی قسەت کرد غەڵەتە. ئەمە ئیتر لە مێشتا بچەسپێ، ئەو ڕۆژەی دەمت کردەوە غەڵەتە. ماوەیەکیش قسە مەکە، هەر قورسە قسەکردن. تەنان بۆ کوردیش وایە ئازیزان. من کەسی خۆم هەیە کە لە کوردستان دابڕاوە بۆ ماوەیەکی زۆر، دوایی کە قسەمان کردو وتی وەڵای داوای لێبوردن نەکەم ئاوا قسەکەم ئەبێ بیری لێکەمەوە. یعنی تۆ حسێب بکە لە کوردستان لەدایک بووبی لە عایلەیەکی کورد و هەر هەموو تەمەنت تا ئەو ڕۆژەی چیتە زانکۆ بە کوردی قسە و کردبێ، ئێ بچی 2-3 ساڵ داببڕێ ئیتر نەتوانی بە جوانی قسە بکەیت. بۆیە بەڕێزان زمانی ئینگلیزیش وایە ئەکرێت تۆ من خۆم ئەگەر هەفتەیە speaking بڵێمەوە لا ئیرادی قسە ئەەکەم زۆر مرتاحم، یا هەفتەیە مەسەلەن لەگەڵ جەماعەتێکا بم بە ئینگلیزی قسە بکەم یا بە فارسی یان تەنانەت بە عەرەبی، بەڵام کە دابڕام کە قسە ئەەکەم بیری لێ ئەەکەمەوە و ناڕەحەت دەبم ولا ئیرادی غەڵەتەکەم. ئەمە ئاساییە، هەموو کەسێکیش وایە. تەنانەت بەڕێزان ئینسان بۆ زمانی خۆشی وایە. من بە ئەسڵ خەڵکی هەورامانم، دایک و باوکم هەوران. باشە لە بەرنمەیەک لە برۆکسل داوت کرام بە هەورامی مقابلیان کردم. باوەڕکەن ڕۆژێ 2 ڕۆژ پێشەوە چووم مقابلی یەک دوو نەفەرم هێنا بوو لە بەرنمەیەکی هەورامیە، دانیشتم بە دیاری گوێم لێ گرتووە. خۆ من هەورامیە زانم، زمانی دایکمە، بەڵام بە تەئکید غەڵەتەکەم و غەڵەتیشم کرد. ئەگەر بڵێم وەڵا من ئەبێ بە perfect ی قسە، ئێزە ئەوە زمانی دایکمە غەڵەتەکە، بەڵام کەس نایکا بە عیبە بەسەرمەوە، زانم کەس نایکا بە عیبە. تۆ بە سۆرانی قسەکەی، من خۆم ئێستاکەم محازەرە ئەیەم چەنەها جار. یەکسەر خۆم دوای تۆزێ هەزانم کە ئەو قسەم غەڵت کرد، چۆن لە کوردیاوە ئەوترێ، ئەو ڕستە چۆن وایە بێ بڵێ. بەڵام ئەمە کەس لێرا گاڵتم پێ ناکا، زمانی خۆمە. ئەی بۆ گاڵتم پێ بکەی ئەگەر هاتوو کردم بە ئینگلیزیە، عەرەبی یان فارسیان هەر شتێکی تر؟ بۆیە بەڕێزان بەتەمامە بە perfect ببی، بەتەمامە بە perfect ببی. من قسەیەکتان بۆ بگێڕمەوە. باسی ئەوە کرا لە کۆ زانیاری وەرەگری. طبعا بۆ لێکۆڵینە و معلوماتی جدی و ئەمانە تۆ بێت لە توێژینەوە وەری بگری. ئەگەر زۆر زۆر ناچار بووی ئەتوانی لە هەندێک کتێبی ئەکادیمیەوە وەری بگری. بەڵام یەکێک وتی ویکیپیدیا. ویکیپیدیا edit دەکرێ، هەموو کەسە شتی تیا ئەنووسێ. من وتم مامۆستا ویکیپیدیا هین نییە، یعنی مەوسوق نییە لە ڕووی علمی ئەکادیمیەوە. ئەم پرۆفیسۆرە لە یەکێک لە زانکۆ پێشکەوتەکانی ئەوروپا ڕئیس قسمە، پرۆفیسۆرە زۆر زۆر زیرەکە. ئەزانی وتی چی؟ وتی گرنگەوەیە تۆ بۆ معلوماتێکە گەڕی لە ویکیپیدیا یەکسەر هەیە خوێن تۆ فێرەبی تەواو. یعنی تۆ مەرج نییە شتەکان ئابە و شێوازەش وردکەیتەوە و لە دوورەوە بوەستی ئیسفادە نەکەی.